سۆمام هەتاکەی بەر هەوەسی کوفرێ ناکەی برای مسلمان هەتاکەی بەر هەوەسی کوفرێ ناکەی وملت خنای خورا پێویستە شۆڕش بەرپاکەی ئای برای مسلمان هەتاکەی بەر هەڵستی کوفر ناکەی برای مسلمان هەتاکەی بەر هەڵستی کوفر ناکەی وملت خوێنانی خورا پێویستە شۆڕش بەرپاکەی وملت خوێنانی خورا پێویستە شۆڕش بەرپاکەی پێویستە شۆڕش بەرپاکەی وسەرجەمی هێزی دوژمن چونکە تۆنی زۆر تێر ئابن وسەرجەمی هێزی دوژمن چونکە تۆنی زۆر تێر ئابن تۆ لە ماڵت شەهیدی بێ شەرما بترسێ لە مردن تۆ لە ماڵت شەهیدی بێ شەرما بترسێ لە مردن شەرما بترسێ لە مردن ئەوە کوفر هەرچێکی بووی خستێ خەبات و چولا بووی ئەوە کوفر هەرچێکی بووی خستێ خەبات و چولا بووی تۆ لە دیداری خەوداوای چۆن دەسەلمێنی کازمی بووی تۆ کە لە مێژاری خەوێدای چۆن دەسەلمێنی کازمی بووی برای مسلمان هەتاکەی بەر هەڵستی کوفر ناکەی برای مسلمان هەتاکەی بەر هەڵستی کوفر ناکەی وملت خوێنانی خولا پێویستە شۆڕش بەرپاکەی وملت خوێنانی خولا پێویستە شۆڕش بەرپاکەی پێویستە شۆڕش بەرپاکەی تاکی مسلمان خۆ هەرێتۆی دوژمنی ئیسلام باز بکە بۆی تاکی مسلمان خۆ هەرێتۆی ئیسلام دوژمن باز بکە بۆی دەڕابی ئەو چاوە کردێ کە ناناسێ دوژمنی خۆی دەڕابی ئەو چاوە کردێ کە ناناسێ دوژمنی خۆی کە ناناسێ دوژمنی خۆی دوژمن بە گیرفانی تێری و باوەڕی خەڵکی کێری دوژمن بە گیرفانی تێری و باوەڕی خەڵکی کێری هەموو میللەتی داداقێر تۆ هەتا کێرە نەپاری هەموو میللەتی داداقێر تۆ هەتا کێرە نەپاری برای مسلمان هەتاکەی بەر هەڵستی کوفر ناکەی برای مسلمان هەتاکەی بەر هەڵستی کوفر ناکەی وملت خوێنانی خورا پێویستە شۆڕش بەرپاکەی وملت خوێنانی خورا پێویستە شۆڕش بەرپاکەی.